لماوی کمتر لە دوو مانگ دووەم جارە ماڵ و حاڵی ڕێباز بەرلافاو دەکەوێت. ئەو دانیشتووی گوندی گرجوتیارە لە پارێزگای هەولێر. قوربانیەکی دیکەی لافاوی شەوی هەینییە. دڵی پڕە و دەردەدڵی خۆی بۆ کوردستان 24 دەردەبڕێت. داوا لە بەڕێزکاک مەسرور بارزانی یەکەم سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ئەو بەرپرسانی کە کەمتر خەمن بەڕاستی چاومان لەوێ ئیزراعاتی پێویستیان لەگەڵ بکرێتن لەبەر ئەوەی کەمتر لە دوو مانگا ئەوە لە دووەمین جارە ماڵ و حاڵمان بڕواتەوە یعنی زۆر بە زەحمە ئەو ماڵ و حاڵەمان پێکهێنایە بە کەمتر لە دوو مانگی دوو جار ئەمە سەفڕ بووینەوە پێویستە ڕێڕەوی ئاو بگۆڕدرێتن پێویستە ئەو خزمەتگوزاریانە کە پێویستن لۆ ئێرانە بە زووترین کات جێبەجێ بکرێتن پێویستمان بە خزمەتگوزاری زیاتر هەیە بەڕاستی خزمەتگوزاریەکان وەکو پێویست نییە شەقامەکانمان قیرتاو نییە سەب نییە لەسەر فەرمانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان تیمەکانی شارەوانی ڕاستپێردران بۆ بەهانەوە چوونی لێقەوماوانی لافاوەکەی شەوی هەینی بەیانی زوو تیمەکانی شارەوانی دەستیان کرد بە خاوێنکردنەوەی ماڵان و لادانی بەربەستەکانی ڕێڕەوی ئاو یەکی یازدە هەتا ئێستەوە دوو جار لافاو بێ تەماشە حارمان کرد هەر هیچ نەمایە هیچ نیو مەتر ئاو لە غرفەی پشتەوە بوو یعنی ئەو وەسحە کوبی یعنی مەحقوون نیە لە مانگەك و پازدە ڕۆژی دوو جار لافاو بێ یعنی دەبێ هۆکارەکەی چبی ئەوە شەمین جستانە شتی وام نەدیتیە ئەم لێرەمە یعنی لە مانگە چی دوو مانگی دوو جار لافاو بێ خەر مەحقوون نییە ئەشیامان هەمووی فڕەدایە بەس بە خۆمان ڕزگار بوون بەخوای کان تۆر و سەلاجە و بەرونین و هەم شتمان فڕەدایە تەقریبان بەخوای 5-6 ملیۆنمان ڕوویە بەزان ناو مار و شتی دونیا سەرۆکی حکومەت ڕایگەیاند کە تیمەکان بەهانەی ئەو خەڵکی بچن بەڕاستی هەموو هاتن هەموو ئامادە بوون بە گشتی بەڵام هەندێک داواکاریمان هەیە کە خزمەتگوزاریمان پێشکەشکەن یەک کۆلانەکان ئێرە هەمووی قوڕە ئاوەڕۆمان نییە دوسێش داواکاریکەمان هەیە بەڕاستی بنکەی تەندروستیمان نییە بنکەی تەندروستیمان نییە 5000 مارە بە نسبەت مەکتەبەکان دواناوەندیمان نییە هەتا ناوەندیە دواناوەندی نییە لەسەر فەرمانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لێژنەیەکی باڵا لە پارێزگای هەولێر بۆ لێکۆڵینەوە لەسەر کەمتەرخەمی و زێدەڕەویەکانی 15 ساڵی ڕابردوو شارەوانی هەولێر بۆ سەر ڕێڕەوی سروشتی ئاو پێکهێنراوە ڕێکاری یاسایی بەرامبەر هەموو ئەوانە دەگیرێتە بەر کا کەمتەرخەم بوون نەورۆز عەبدوڵڵا کوردستان 24 هەولێر